سڵاوی خوای گەورەتان لێبێ بینەرە بەڕێزەکانم خۆشحاڵم لە بەرنامەیەکی پەروەردەی تایبەت لەگەڵتاندا دەبین ئیمڕۆ لە لایف سەنتەرین لە شاری سلێمانی باس لە گرفتەکانی گەشەی زمان دەکەین لای منداڵان ئایا ئەو منداڵانی کە قسەکردنیان دواکەوتووە یاخود گرفتی ئاخاوتنیان هەیە چ جۆرێکن خێزان چۆن بیان ناسێتەوە و هۆکار و چارەسەرەکان دەخەینە ڕوو بۆ ئەم مەبەستە سەردانی کاک دکتۆر فەرهاد محەمەدمان کردووە پسپۆڕی ئۆتیزم و گرفتەکانی قسەکردن و ئاخاوتن. کاک دکتۆر سڵاوی خوای گەورەتان لێبێت. سڵاو لە ئێوەش زۆر سپاس بەخێر بێن. سپاس بۆ ئێوە مەمنونی ئێوەین. کاک دکتۆر ئەگەر باسی گەشەی زمانەوانی بکەین بە شێوازێکی گشتی چییە؟ گەشەی زمانەوانی وەکو چۆن ئێمە لە هەموو بەشەکان مێشکا گەشەمان هەیە منداڵ کە لە دایکە بێ قۆناغ بە قۆناغ گەشاکە زمان و قسەکردنیش بە هەمان شێوەیە، یەعنی هەر منداڵێک کە لە دایکە بێ بە پێ ئەوەی کە مێشکی گەشە ئەکا وردە وردە بەشەکان زمان و قسەکردنی گەشە ئەکەن. بۆ نموونە منداڵەکە لە سەرەتاوە دەست پێ ئەکا لە گڕوگاڵ و وردە وردە وشە ئەڵێت و دوایی ڕستە ئەڵێت و دوایی ئەتوانێ شت بگێڕێتەوە و لە ڕووی تێگەشتن و لە ڕووی دەربڕینە و قۆناغ بە قۆناغ ئەم منداڵە گەشە ئەکا. زۆر باشە لە چ تەمەنێک دەبێت منداڵ بۆ نمونە دەست بکە بە دەنگ دەرکردن یاخۆ ئەو وشە سادانە بۆ ئەوەی ئێمە ئەو ترسە خێزان ئەو ترسەی بڕەوێتەوە کە بڵێ ئەم منداڵە گرفتی هەبێت لە دەربڕیندا. تەقریبەن ئەتوانین بڵێین لە دوای سێ چوار مانگەوە مناڵەکە دەسەکا بە گغەگغ کردن خۆمان بە کوردی پێڵێن گغەگغ کردن کوینگی پێڵین هەندێک دەنگە کە دەریەکا دوای ئەوە وردە وردە دەسەکا بە گروگاڵ کردن کە گروگاڵ کردنەکە ئەبێتە و دەنگەکە تقریبەن لە شەش مانگ و حەو مانگ هەشت مانگ و دەرێکا هەتا ئەگا بە تقریبەن یەک ساڵ ئەو کاتە کە وردە وردە مناڵەکە پێ ئەگرێ یەکەم وشەکانی ئەڵێ پاش ئەوە تقریبەن ئەبێ بە یەک ساڵ و نیو بۆ دوو ساڵ مناڵەکە فێرە بێ دوو وشە بەیەکەوە بڵێ یعنی فێری ڕستا بێ کە وشەکانی زۆر زۆرە بێتەوە ئەمە وردە وردە مناڵە بەرەو پێشەوە ڕوا بەرەو پێش ئەڕوا هەتاوەی کە ڕستەکانی درێژە بێتەوە فێری قسە ئەبێ. زۆر باشە کاک دکتۆر زۆربەی خێزانەکان بە تایبەتی دایک کاتێک کە هەست بە لاوازیەک لە ڕووی دەربڕینەوە دەکات ئەو منداڵە بەراورد دەکە بە منداڵی هاوتەمەنی خۆی جاگەل ناو ئایلەکەش نەبێت لە دەروی ئایلەکە ئەمە بۆ نمونە ئایا ئەمەیان پێشهاتێکی ڕاست و دروستە کە ئەم منداڵە بەراورد بکرێت بە منداڵێکی هاوتەمەنی خۆی لە ڕووی دەربڕینەوە؟ وەڵا بەراوردکردن ئەتوانین بڵێین لایەنێک دروستی هەیە لایەنەی نادروستی هەیە لایەنە نادروستەکەی ئەوەیە کە هەر منداڵێک تایبەتمەندی خۆی هەیە یعنی ناکرێت ئێمە منداڵێکمان بە دەقیقی بەراوردکەین بە منداڵێکی ترەوە چونکە ڕاست ئێمە ئەو قۆناغانمانە باسکە بەڵام زۆر جار هەیە منداڵەکە زمانی پێش دواکەوێ هەر لە هەر لە ماڵێکە لەوانەیە دوو منداڵ هەنابێ یەکیان زووتر فێری قسەکردن بێ یەکیان درەنگتر باشە لە ئەم ڕووەوە ئەتوانین بڵێین کە ئەم حاڵەتە حاڵەتێکە کە زۆر پێویست ناکە بەراوردی کەن بەڵام لایەنەکەی تری چییە؟ لایەنەکەی تریەوەی من وەکو دایک و باوکێک هەر ئەوم لە بەردەستایە بۆ ئەوەی کە بزانم منداڵەکەم زمانی کێشە هەیە یان نە دواکەوتووە عادەتەن بەراوردێکم بۆیە ئەم لایەنەی خراپ نییە یعنی بۆ نمونە من منداڵێکم هەیە تەمەنی سێ ساڵ و هێشتا کەلیمە قسە ناکە ئێ ئەبینم دە مناڵەکان دەوروبەرم کە سێ ساڵن بە تەواوی قسە ئەکەن کەواتە من لەو ڕوو ئەتوانم بڵێم کە منداڵەکەم دواکەوتووە و باشترە لەم کاتە خێرا سەردانی پسپۆڕێکی قسەکردن و ئاخاوتنی کەم بۆی کە بزانم بەڕاستی مناڵەکەم کێشەی هەیە یان نا بەڵام وەکو لایەنەکەی تری کە باسمان کرد بەراوردکردن لە هەموو ڕوویەک و هەموو شتێک بەراوردکەین باش نییە چونکە لەوانەیە دوو مناڵ بە دەقیقی لە یەک تەمەنا بن و فەرقیان زۆر بێ. هەر کۆی تایبەتمەندی خۆی هەبێ وایە کاک دکتۆر ئێمە بەرکەوتنمان هەیە وەکو مامۆستای پەروەردەی تایبەت و ڕاهێنەر لەو بوارە ئێوەش وەکو دکتۆر هەست دەکەین منداڵانێکی زۆر ئێستا ئەم گرفتەیان هەیە هۆکاری سەرەکی یاخو گرنگترین ئەو هۆکارانەی کە وای کردووە کە منداڵانێکی زۆر لەوانەیە منداڵ هەبێ ئۆتیزم بێ داون بێ یاخو ADHD بێ یاخود هەبێ ئەم حاڵتانەشی نەبێ بەڵام گرفتی دواکەوتنی قسەکردنی بێ یانی ئەو هۆکارە سەرەکیانە چین کارەکە ئەم منداڵانە وەڵا وەکو هۆکار ئەم حاڵەتانە هۆکار سەرەکیەکانیان زیاتر جینات جینات بەڵێ یعنی زیاتر پەیوەندی بە جیناتەوە هەیە بەڵام پرسیارەکە جەنابت ئەوەیە کە زۆر ڕاستە ئەی بۆچی ئێستا زیاترە ئەگەر جیناتە بۆیە هەموو کات لە ڕووی زانستیەوە بۆ ئەم کێشانە یا کێشەتر ئێمە دوو بەشمان هەیە بەشی جینات بەشی ژینگەی یعنی ئەم دووە بەیەکەوە کاریگەری خەنە سەر گەشە ئێستا لەم حاڵەتانەشا وەکو ئۆتیزم بێت و کێشە قسەکردن بێ ئەم کێشانە هەم هۆکاری جینات کاریگەرە بە شێوەی سەرەکی هەم هۆکاری ژینگەی بەڵام هەتا ئێستا بەڕاستی دەرنەکەوتووە بە شێوەیەکی سەیاسەت کە ئەم هۆکاری ژینگەیانە چین کە وای لێکرد و ئێستا ئەم حاڵەتانە زۆرن هەندێک تیۆری هەیە هەندێک توێژینەوە کراوە بەڵام سەد لەسەد پشتڕاست نەکراونەتەوە بۆ نمونە هەندێک لە توێژینەکان باس لە پیسی جەوەکەن. هەندێک لە توێژینەوەکان باس لە خواردنەکان و خۆراکەکان ئەکەن، هەندێک توێژینەوەکان باس لە تەلەڤزیۆن و مۆبایل و ئامێرە ئەلکترۆنیەکان ئەکەن، بەڵام لە ڕاستیدا هیچ کام لەوانە 100% پشتڕاست نەکراوەتە بڵێن بە هۆکار بە بۆنەی ئەوە ئێستە زیاد بووە، بەڵام تەسەور ئەکرێ کە کۆی ئەم هۆکارانە کاریگەری هەبێ، یانی کۆی گۆڕینی شێوازی ژیان، پیسبوونی جەو، خواردن، ئەلکتۆرنیات، تەسەور ئەکرێ کە کۆی ئەمانە تەئسیری کردبێ لەم حاڵەتە، بەڵام دیسان بیرمان نەچێ کە بەشی سەرەکی هەر جینات. زۆر باشە کاک دکتۆر منداڵێکمان هەبێ بۆ نمونە لە تەمەنی تا تەمەنی دوو ساڵی یاخو بەرەو سەرتریش هیچ دەنگ دەرکردنێکی نییە هیچ بۆ نمونە قسەکردنێکی نییە ئایا هیوا و ئاواتێک هەیە کە ئەم منداڵە بە ئەوی سەردانیکردنی بۆ لای پسپۆڕی شارەزا یاخو ڕاهێنان کردنی بە بەردەوامی بتوانێت قسە بکات یاخو ئەو منداڵانەی کە تا دوو ساڵ و سێ ساڵ ناتوانێت قسە بکات هەر هیچ هیوا و ئەمەلێک نیە بۆ ئەوەی ئەم منداڵان بە قسە بێن؟ ئەکید هیوا و ئەمەل هەیە بەڵام ئێستا ئەم پرسیارە گشتیە ئێمە بزانین کام مناڵە بیبینین بۆ نمونە ئێمە هەر منداڵێک ئەو حاڵەتێک کە باسێکی هەیبێ پێش هەموو شتێک ئەبێ ببینرێت لەلایەن دکتۆری مناڵانەوە لەلایەن پزیشکی دەروونیەوە لەلایەن پسپۆڕی ئاخاوتنەوە ئەبێ ببینری بزانین ئەم مناڵە کێشەکەی چییە هۆکار چییە کە ئەم مناڵە دوو ساڵە فێری قسە نەبوو زۆر جارە بینین منداڵەکە بینرێ بینین کێشێکی وانە تەبیعیە هەڵسەنگاندن و assessment ێکی باش وەکرێ مناڵگە زۆر زۆر باشە یەک تۆ زمانی دواکەوتووە ئەوەڵێن کێشەنی هیچیش بۆ نەگەی خۆی باشە بێ بەڵام جار وای هەیە هەر لە تەمەن دوو ساڵەوە مناڵەکە ئەبینین ئەبینین کە ئەم منداڵە کێشەی هەیە ئەبینین بۆ نموونە لەوانەیە ئۆتیزمی هەبێ لەوانەیە زمانی بە زیاد دواکەوت بێ یان لەوانە کێشێکی تری هەبێ یان لەوانە کێشەی بیستنی هەبێ بۆیە ئەبێ سەرەتا مناڵەکە ببینێ هەڵسەنگاندنی وردی بۆ بکرێ ئەگەر بزانین کێشێکی هەیە ئەو کاتە چارەسەری بۆ بکەین ئیتر بەپێی ئاستی مناڵەکە ئەگۆڕێ بەڵام عادەتەن دوو ساڵ تەمەنێک کەمە و ئەگەری زۆرە کە مناڵەکە باش بێ. زۆر باشە ئەو منداڵانەی کە گرفتی قوتدان و جوین یاخود مژینیان هەیە ئایا دەکرێت بۆ نمونە منداڵان 100% گرفتی قسەکردنیشیان هەبێ یاخۆ ئەم دوو شتە ڕەبتیان بە یەکەوە نییە؟ ناکرێت بڵێن 100% بەڵام عادەتەن پەیوەندی زۆریان هەیە بەڵێ عادەتەن ئەو منداڵانە کە کێشەی جوینیان هەیە زیاتر مناڵێکە کە شەلەل دەماغیان پێ ئەڵێن سیپین ئەم مناڵانە زۆریان کە کێشەی جوین و خواردنی هەیە کێشەی قسەکردنیشیان هەیە بەڵام عادەتەن لە ڕووی تێگەشتنەوەمان باشن لە دەربڕینە بۆچی چونکە ئەو ماسولکانە کە بۆ قسەکردن بەکاردێن هەمان ماسولکە بۆ خواردن و قودان بەکاردێن بۆ نمونە قوڕگە ماسولکەکانی قوڕگە زمانە لێوە کاریگەریان هەیە بەڵێ. زۆر باشە شێلان مەساجکردنی ئەم ماسولکانی دەوروبەری زمان و دەم و چەنەگە ئەوانە کاریگەری هەیە یاخود دەبێت بە شێوازێکی زانستی بۆ هەر منداڵێک بەپێی تایبەتمەندی حاڵتەکەی دیاری بکرێت و پێی بکرێت بۆی ئەم منداڵە و گرفتی کە قسەکردنی هەیەی لە بە هۆکاری ڕەقبوونی ماسولکەکانی بەرەو پێشچون خۆی بینی. لە ڕاستیا ئەم پرسیارە پرسیارێک زۆر باشە چونکە ئێستا ئێمە زۆر جار بینین کە بۆ هەموو منداڵێ مەساج بەکاریێ بەڵام لە ڕاستیا مەساج زۆر کاریگەری نییە بۆ زۆرێک لە حاڵەتەکان بە تایبەت زۆربەی ئەو حاڵەتانە وەکو دواکەوتن زمان وەکو ئۆتیزم وەکو فرە جوڵە وەکو ئەمانە کە منداڵەکە کێشەی قسەکردنی هەیە عادەتەن پەیوەندی بە مەساج و زمان و لێو ئەمانە پەیوەندی بە مێشکەوە هەیە بۆیە من زۆر جارە بینم منداڵێک هەیە یان ئۆتیزم یان دواکەوتن دێن مەساجی بۆکەن ئەمە زۆر زۆر هەڵەیە بۆچی چونکە کێ خەلەلەکە خۆ لە ئەم زمانی ناو دەم و لە لێوان نییە خەلەلەکە لە مێشکایە مەساجکردن تەنها بۆ بەشێکی زۆر کەم لەم حاڵەتانە کاریگەری هەیە ئەویش ئەگەر منداڵەکە نەخۆشیەکی هەبێ وەکو شەلەل دەماغی یا حاڵەتێکی هەبێ کە ماسولکەکانی زۆر شل و کە نەتوان بە باشی بجوڵێن بەس بۆ ئەم حاڵەتەیە ئەگەی ناتوانین بڵێن بۆ سایە 90 یان 95 حاڵەتەکان بەڕاستی مەساج زۆر کاریگەری نییە مەگەر ئەوەی کە منداڵەکە کێشەیەکی حەرەکەیی یان کێشەیەکی هەستی ماسولکەکان یان ناودەمی هەبێ بەس بۆ ئەمە ئەبێ بەکاربێ ئەو جەبێ سەرەتا هەڵسەنگاندنی بۆ کەین بزانین ئایا خودم مناڵم کێشەی هەیە یان نا. زۆر باشە توانای بنەڕەتی لە منداڵێکدا دەبێ بوونیان هەبێ ئینجاکان بۆ نمونە هەنگاو بنرێ بۆ ئەوەی فێری قسەکردن فێری دەربڕین بڕێ ئەو توانا بنەڕەتیانە چین؟ هەموو منداڵێ کۆمەڵە توانا بنەڕەتی هەیە بۆ قسەکردن یەک لەو توانایانە تەرکیزە ئەبێ مناڵەکە تەرکیز هەبێ زۆر زۆر گرنگە یەک لەوەیە کە منداڵەکە تێگەشتنی هەبێ چۆن هەموو کاتێ تێگەشتن تێگەشتن لە فرمانەکانی ڕۆژانە و فرمانانی کە پێی وەکو ئەوە بەڵێ تێگەشتن یعنی ناسینەوە چۆن تێگەشتن پێش قسەکردن تێگەشتن بۆ مناڵەکە ئەو شتانە کە لە دەوروبەری بیناسێتەوە بۆ نمونە منداڵێ هەتا تێنەگا کە ئەم شتە کە ئەیخۆمەوە ناوی ئاوە ناتوانێت بڵێ ئاو کەواتە پێش ئەمە هینە. بابەتی تر کە زۆر گرنگە ئەوەی کە منداڵەکە لە ڕووی گەشەی مێشکەوە گەشەیەکی باشی هەبێ. مناڵەکە oriented بێ واتە ئاگای لە دەوروبەری هەبێ بزانێت چی بە چییە ئەمانە عادەتەن بنەمان بۆی کە منداڵ یان توانای لاساییکردنەوە زۆر گرنگ کە مناڵگە توانای لاساییکردنەوەی هەبێ کێشێکمان هەیە پێڵێن apraxia apraxia حاڵەتێکە کە بەهۆی کێشێک لە پلان دانانی ناو مێشکەوە منداڵەکە تێگەشتنی زۆر زۆر باشە هەموو شتێکیش تێگا بەڵام ناتوانێت قسە بکە بۆیە زۆر جار ئێمە ئەبینین دایک و باوکەکان کە یەن بۆ لامان ئەڵێ منداڵەکە هەموو شتێکی باشە زۆر بە باشی قسە ئەکا بەڵام هیچ ناتوانێت بڵێت دەربڕینی کێشەی هەیە عادەتەن بەشێک لەم مناڵانە apraxia یان هەیە واتای ئەوەیە کە مناڵە لە لاسایی کردنەوەیە کێشەی هەیە تێگەشتنی زۆر باشە چونکە لە لاسایی کردنەوەی کێشەی هەیە ئەم مناڵە ناتوانێت قسە بکە تێگەشتنی زۆر گەشەکە بەڵام ناتوانێت قسە بکە ئەم حاڵەتانە چە هەیە بۆیە توانای تەقلیدکردن و لاساییکردن یەکێک لە بنەماکانە بۆ فێربوونی زمان. کاک دکتۆر یەکێک لەو جۆرە بەرنامانەی کە بە تایبەتی لە دەرەوەی وڵات پەیڕەو دەکرێت ئەوەیە بۆ نمونە ئەم منداڵە 100% دەستی لەوە دەشۆن کە توانای قسەکردن و دەربڕینی نییە دەن لە ڕێگەی flash card ەوە یاخود لە ڕێگەی بەرنامەیەکی جیاوازی وێنەیەوە توانای نازارەکی ئەم منداڵە دەردەبڕن ئەمە بۆ چ جۆرە منداڵێک بەکاردێندرێت؟ ئەمە زیاتر بۆ ئەو منداڵانەیە کە ئیتر لە ڕووی قسەکردنەوە فێری قسەکردن نابن چونکە سەیرکەن ئێمە کاتێ باسی پەیوەندیکردن و communication ئەکەین ئێمە چەند جۆری پەیوەندیکردنمان هەیە بۆیە کە مەبەستەکانمان بگەێنین ئاسانترین و باوترینەکان قسەکردنە بەڵام ئایا منداڵێک یان کەسێک توانای قسەکردنی نەبوو لە چ ڕێگەکەوە توانێ ئەتوانێ ئیشارەت بکە یان ئەتوانێت لە ڕێگەی flash card ەوە ئەم حاڵەتە زیاتر بۆ منداڵانە بەتابەت منداڵی ئۆتیزم بەکاریێ کە منداڵەکە پێیان ئەڵێن non-verbal واتە منداڵەکە لەو منداڵانەیە کە حاڵەتەکە زۆر قورسە و توانای قسەکردنی ئیتر نییە ئیتر بێهیوا بین کە مناڵە تەمەنی چوەتە سەرەوە فێر نەبوو بۆ سەرو حەو ساڵە سەرو شەش ساڵە هیچ چێ قسەکردنی نییە ئەو کاتە بە شێوازەیلێکی دیکە دێن من ئەم مناڵە فێرەکەن کە پەیوەندی دروستکە بۆ نمونە ئەو flash card ێنە بەکارهێنن ئەمە هەندێک هینمان هەیە کە پێڵێن PECS و ئەمانە کە هەر ڕێک ئەم شێوازەیە کە دێن flash card بەکارهێنن فێری منداڵەکەکەن بە سیستمێ کە منداڵە بەکاربێن بۆی کە پەیوەندی دروستکە لە ڕێگەی ئەو کارتانەوە چونکە ناتوانێت قسە بکە ئەمانەوەیە کە بەکارێ دەستکانت خۆش بێت. ئێستاش لای مامۆستا مەستانی هەر لە سەنتەری Life Center باس لە گرفتی ئەو منداڵ دەکەن لێی دەپرسی مامۆستا گیان سڵای خوای گەورەتان لێ بێت. سەلامەت سڵاوی خوای گەورە لە ئێوەش بێت. زۆر سپاس بەخێر بێن مامۆستا گیان سەرچاو. چاوەکانت خۆش بێ گەر باسی ئەم کەیسەمان بۆ بکەی ئەم منداڵە چ گرفتێکی هەبوو پێشتر ئێستا بەڵێ. چۆنە؟ ئەم مناڵە سەرەتا گرفتی کەمی تەرکیزی هەبووە زۆر باش. و لەگەڵ ئەوەی کە نەیەتوانی ڕستەی تەواوەتی بڵێ لەگەڵ ئەوەی کە تەمەنی ئەوەیە ئەبێت ڕستەی تەواوەتی بڵێ ڕستەی سێ وشەی و چوار وشەیی ئەم تەنها ئەیتوانی دوو وشە بڵێ زۆر باش. ئێستا لەگەڵ ڕاهێنانا بەپێی کات زۆر باش بووە ڕستەی سێ وشەیی ئەڵێت زۆر باش. و لە ڕاهێنانین کە بیکەین بە چوار وشەی و پێنج وشەی و زیاتر زۆر کە باشە. بتوانێت قسەی تەواوەتی زۆر بکات. باشە دەتوانین سەر جۆرە ڕاهێنانێکمان بە کرداری پیشان بدەی کە ڕۆژانە چ جۆرە ڕاهێنانێک بە پێی گرفتی ئەم منداڵە لێرە لەگەڵی دەکەن؟ بەڵێ ئێمە لێرە ئەم کارتانە بەکارێنین بۆ ڕاهێنان کارتەکانی پیشانی کردارەکانە لە ڕێی ئەم کارتانەوە هەوڵێین کە فێری ڕستە بڵێ ڕستەی سێ وشەی و چوار وشەیی زۆر باشە فەرموو فەرموو مامۆستا گیان. زۆر باشە کوڕی من ئەمە چیەکات؟ دیار چیەکات؟ ئەشوا ئافەرین دانەشوا هەر بژیت. ئافەرین. ئەی ئەم کچە چیەکا دارین؟ لوس ئەسڕێت. لوتی ئەسڕێت هەر بژی کوڕی من. باشە دارین گیان چی ئەکات؟ پێڵاو لە پێ ئەکات. پێڵاو لە پێ ئەکات هەر بژیت. مامۆستا گیان بۆ نمونە ئەم کارتان کە پێڵاو لە پێ دەکا بەڵێ. ئەگەر ئەم منداڵە نەیتوانیبێ بۆ نمونە تەعبیرێک لەم ڕەسمە بکات چۆن ئێوە فێرتان کردووە بگاتە ئەم قۆناغەی کە بۆ نمونە پێناسەیەکی ئەم ڕەسمەی بکا؟ ئێمە زیاتر ئەو مناڵانەی کە ئێستا ئەم نەی ئەتوانی بیڵێ بەڵێ. چەند هەوڵم ما بەپێی کارتەکە نەی ئەتوانی بۆیە ئێمە چوین بۆ نمونە بە کرداری پێمان ئەکرد کە پێڵاوم لە ئەمن دارین گیان تۆ چی ئەکەیت پێڵاو لە پێ ئەکەیت ئەمیش وەکو تۆ پێڵاو لە پێ ئەکات یان ئەم ڕستەیە بۆ ئەم قورس بوو بۆ نمونە لە ئەو ڕستانی کە لە بۆ ئەمانی تایە بۆم ئەم مناڵانە قورسە بە پێی دووبارەکردنەوە ڕۆژەکان کە دووبارەیەکەینەوە ڕاهێنانەکان مناڵەکە فێرە بێت. زۆر باشە فەرموو بەردەوام بە. دارین گیان ئەمە چیەکە؟ نوێژ ئەکا. نوێژ ئەکات هەر بژی ئافەرین کوڕی من باشە ئەمە چیەکە دارین گیان؟ ئەخوا. کێک دروست دەکات. کێک دروست دەکات. ئافەرین. مامۆستا گیان ئەم کارتەم دێ ئەزەت نەبێ ئەگەر پیشانی بنەرانی دێ بۆ نمونە ئەم کارتە کە منداڵەکە کۆمەڵێک ئەدەواتی کێکە لە ناو قاپەکەدا دەیشڵقێن و دروستی دەکات گەر من ئەم منداڵە نەتوانێ پێناسەیەکی ئەم وێنە بکە ئێوە کوتان پێشتر پێش ئەم قۆناغە بە شێوازێکی کرداری لەگەڵی دەبن تاوەکو دەتوانێ ئەم منداڵە پێناسەیەک بۆ کردارەکە بکە ئینجاکانە لە ڕێگەی وێنەکەوە ڕۆژانە پێی دووبارە دەکەنەوە بۆی هەم دەربڕینی باش بێت هەمیش بتوانێ لایەنی زمانەوانیەکەی بەهێز بکە وایە؟ زۆر باشە دەستەکانت خۆش بێ چونکە مناڵ خۆمان ئەزانین زیاتر لەناو واقعەکەیا بێ زیاتر شت فێرە بێ بۆ نمونە مناڵەکە ئەکەینە مۆقیفەوانێ بۆ نمونە کردارەکان یعنی پێی ئەکەین زۆر بە عەمەلی پێیەکەین زۆر باشتر فێرە بێ و لە مێشکیا چەسپە بێ ئەمە لەوانەیە هەنێ لە مناڵەکانمان هەیە ئەو حاڵەتی هەیە کە فێرە بێت دوای ماوەیەک کارتەکەی پێ پیشانیتەوە بیری ئەچێتەوە بەڵام کە بە عەمەلی کردی زۆر زۆر باشترە بێت بیری ناچێتەوە و هەر بەکار نییە هەنێ کات بە ڤیدیۆ لە ماڵەوە زۆر زۆر گرنگە کە ئەم ڕاهێنانە دووبارە بکرێتەوانێ لەگەڵ دایک و باوکەکانە ئێمە لە ڕێی دەفتەرەوە contact مان هەیە بەیەکەوە پێیان ئەڵێین بۆ نمونە لە تیڤی کاتێک کە سەیری شتێک ئەکات دایکەکە بۆی شەرحکا بڵێ ئەوە ئەکات یان بە مۆبایل ئیتر ئاوا زۆر زۆر باشە بێ و بیری ناچێتەوە ڕاهێنان وڵی تەرکیزیشمان هەیە بۆ ئەم شین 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 مامۆستا گیان ئەم جۆرە ڕاهێنان یاخۆ ئەم کەرەسەکە لە بەردەستماندا هەیە بۆچی بۆ ئەم منداڵە بەکاردەهێنرێت؟ بەڵێ هەروەکو لە سەرەتا وتمان ئەم مناڵە کێشەی کەمی تەرکیزی هەیە ئەم یارییە هەم بۆ تەرکیزی هەم بۆ هەماهەنگی چاو و دەستی و بۆ ماسولکەی دەستی زۆر زۆر باشە زۆر باشە و ئێستا فەرموو بەڵێ زۆر فەرموو باشە بەردەوام زۆر باشە بە دارین گیان دەی دارین ها دارین ئەمەی بۆ دەی دارین یاڵا ڕێکی کین بە دەی دارین دەی تۆش پەمەیەکەت بەرە ئافەرین دەی یاڵا لەبەردەمی خۆ بیکە. پرتەقاڵی. ئافەرین زۆر باشە ئەمە ڕەنگی پرتەقاڵیە ئەمە پەمەیی زۆر باشە زۆر باشە ئافەرین. هەر بژی ئافەرین. مۆر. مۆر ئافەرین کاتە منداڵە بتوانێت لەگەڵ ئەوەی کە وەکو یاریەکی تەرکیزی بۆ زیادبوونی مەودای تەرکیز دەتوانرێت لە یەک کاتدا دیسان فێری ڕەنگەکان بکرێ فێری فەرمانکردن بێ بۆ نمونە دەی تۆ من مۆرەکەم هەڵگرت تۆش ڕەنگی مۆرەکەی هەڵگرە وەرە با بەیەکەوە لە یەک شوێن دابنێ یانی بەڵێ. پەیوەندیەک و contact ێکی بەهێز نێوان مامۆستا و منداڵەکەدا بێت لەگەڵ ئەوەشدا مامۆستا بۆ خێزانەکان لەوانەیە ئەم جۆرە یاری هەمان شت ئەگەر نەشبێ میکانۆ شتی وا لە ماڵەکاندا هەیە و زۆربەی منداڵ لە بەردەستیاندا هەیە کەواتە توانرێت خێزان ئەگەر منداڵەکە هیچ گرفتێکیشی نەبێ ئامانجی ئەوەی بێت کە ئەم جۆرە یاریکردنە بە ئامانج منداڵەکە بەکاری بهێنرێ کاریگەری زۆر باشی دەبێت لەوەی سەر کە ئاگایی باش بکات تەرکیزی بەهێز بکات چزانم منداڵەکە بە چێژ و خرۆشەوە بتوانێت کاتەکانی خۆی بەسەر بەرێت. و یەکێک لەم گرنگی ئەم یاریەش ئەوەیە کە زۆربەی مناڵەکانمان وایە یانی تەرکیزیان هەیە بەڵام تەنها لەحزەیەکە و چاوی لە ئەبا لەسەر ئەو شتە ئەم یاریکردنە ئەوەی گرنگە کە ئەتوانین خاڵی هاوبەش بێت بۆ نمونە من و مناڵەکە هەردووکمان تەرکیزمان لەسەر ئەمە بێت کە ڕێکی بکەین ڕیزی بکەین زۆر ئەوە باشە زۆر گرنگە ئەو خاڵی هاوبەشە مامۆستا زۆر جار گرفتە یانی بۆ نمونە ئێمە گەر بە خێزانەکان دەڵێن منداڵەکە پەیوەندی هاوبەشی کەمە نازان بۆ نمونە بەسمان چ شتێکە بەڵام بۆ بەهێزبوونی پەیوەندی هاوبەش بۆ نمونە یەک ئامانج و دوو پەیوەندی تێکەڵ دەکەی لە یەک یاریدا کۆی دەکەی وایە؟ بەڵێ بێگومان چونکە ئێمە لە ئێستادا زۆر زۆر کێشەی ئەوەمان هەیە کە دایک و باوکەکان کاتیان نییە لەگەڵ مناڵەکانیان یاری بکەن کات بەسەر بەرن بۆ نمونە مناڵەکەی هەر بیبا بۆ شاری یاریش ئەم لەم لاوە خەریکی موبایلە مناڵەکەی بە تەنیا گرنگ ئەوەیە کە هاوبەشی بکات لەگەڵیا ئەو مناڵە هەست بکا کە دایک و باوکەکەی لەگەڵایە و بتوانێت پەیوەندی دروست بکات. ڕێک یانی بڵێ ئەم قسە کێشەیەکە ڕاستیەکی حاشا هەڵنەگریشە یانی گەورەترین گرفتی خێزانەکان گەر منداڵەکە هیچ گرفتێکیشی نەبێ ئەم گرفتەی هەیە لەناو عایلەکاندا بۆ نمونە. لەوانەیە کۆمەڵێک ئەدەواتی یاریکردنی لەبەردەستدا بێت بەڵام منداڵەکە بە تەنیا یاری پێ بکات یانی کەسێک لە ئەندامانی خێزانەکەی ئەگەر منداڵی تریش نەبێت دایک و باوکەکە بە پێی کات و مەجالی خۆیان هاوبەشی ناکەن لەگەڵ منداڵەکە بۆی ئەم جۆرە یاریکردنی کە لەبەر دەستیدا هەیە یاریەکی چێژبەخش و لەوانەیە یاریەکی فێرکاری بێت بۆ منداڵەکەدا لەگەڵی بکەن وایە؟ بێگومان. بینەرانی بەڕێزم لێرە هاتینە کۆتایی بەرنامەی ئەمجارەشمان سوپاس بۆ هاوکارانم سوپاس بۆ ئێوەی بینەر تا بەرنامەیەکی تر پێتان شاد دەبینەوە خواتان لەگەڵ بێت.